پلی خۆ پاراستن بە شێوەی شیرۆفی قانونی و ڕێکوپێک لەبەرێت کاتێک دیمانەرێک بە تایبەتی لە کاتی چاڵات و کە سەلامەتی زیاتر لەوێ دەرەکرێت. چاڵێک هەڵەکەنی در و ڤایزەر ڤایزەرەکە تێکەڵکێشی ناو ئەم درعی بەردەمت بێت. ئەمە بە نسبەت ئەو چاڵ هەڵکن نووانە. دوای ئەوە کاسنە سەر هێڵەکانتان چێکی کۆڵانەکان هێڵەکان بکەنەوە بە تەواوەتی بزانانی هیچ کە گۆڕانکاریەک لە هێڵەکانتانە ڕووینەدا لە دوای بەجێتانەشتووە بە ڕێکوپێکی سەکشنی دەرەکان زۆر بەباشی ئەگای لە دیماینەرەکان بێ کاتێ ئیشەکە و لە شەفتی ئیشەکانە چاودێریێکی باشی بکەن ئاگاتان زۆر بەوریە ئەگاتان لە خۆتان بێت. کەس مشکلەیەکی نییە وەکو کەسێک نەخۆش بێت کەسێک مشکلەیەکی هەبێ ئاگادارمانکە پێشەوەی بڕۆتە خوارەوە. یەکەم قۆناخ پێشوچی ناکێڵگەمینەکان و ئەو یەکە جیازەکان من فەحسەکەین ئەو بۆکسی کە لەوێ لە ئەیبن ئەو یەکە مینێکی تایە. ئەم هەمان میل لە ناو کێڵگەمینا هەیە مینەکە تەمان بەتاڵ کراوەتەوە لە تەقەمەنی وانە تەن مینێکی سەلامەتە لەوێدانراوەتەوە. مەبەستی ئەم شوێنە بۆ ئەوە تەنها کە ئەوە جیازەکان فەحسکەینەوە بۆی تەواو دڵنیابین لەوەی کە جیازەکانمان لە ناو کێڵگەمینەکە بە شێوەیەکی کارا و چالاکانە ئیشەکانی خۆی کە هیچ کێشێک لە جیازەکانمانە نییە. گەر بێت و پێە سەر باسی چالشەکانی بە ڕێبریاتی گشتی کاروبارەی مین ناکرێ باسی سەرجەم بەشەکان و سەرجەم چالشەکانی بکەین، بەڵام گرنگترین ئەو بەشانەی کە ئێمە بە چالاکانە چاودێری سەرجەم ئەو کۆمپانیا و ڕێکخراوانەی کە ئێستا لە ڕێگەی کردی تایبەتەوە کە ئێمە ئەوکو بەڕێبریاتی گشتی کاروباری مین لە سلێمانی هەر لە سەرەتای دروستبوونمانەوە هانەی کردی تایبەتمانە کە بێت بەشدار بێت لە پاکسازی شێلگە مینەکان بۆی لە سەرەتادا چەند کۆمپانیایەك دروست بوون. ژمارییان دووسێ کۆمپانیا بوو وردە وردە ئێمە ئەو هەلەمان ڕەخسان بۆ سەرجەم باڵندەرەکان کە بێن منافەسێکی شەریفانە لە نێوان خۆیانە دروستکەن کە لە ئێستادا ژماری کۆمپانیەکان سیانزە کۆمپانیامان هەیە، دوو کۆمپانیای بیانیشمان هەیە، کۆمپانیای ڕۆمیتاڵی کرواتی، کۆمپانیایەکی هاوبەشمانە، کۆمپانیایەکی هاوبەشی بریتانی کوردیە کە بەنای بستوننی نەفیلۆسی نێودەوڵەتی جگە لۆژۆک و پێشتر ئاماژەمان پێکرد سیانزە کۆمپانیای ناخۆیشمان هەیە کە زەرجەمە کۆمپانیایانە بە چاودێریکی یەجگار وردی بەڕێبریاتی گشتی کاروباری من کارەکانیانەکەن هەر لە ئامادەکردنی زەویەوە، هەر لە کاتی پاکسازیەوە، هەروەها لە دوای پاکسازیش هەروەها کارمەندەکانیان، ڕاهێنانی کارمەندەکانیان سەرجەمی ئەو کارانە لەلایەن بەڕێبریاتی گشتی کاروباری مینەوە بەڕێوە دەچێت. سەرەتای کاری پاکسازی لە کوردستان لە دوای ڕاپەڕینە مەزنەکەەوە دەستی پێکرد. دوای ئەوەی لە کۆڕەوی 1991دا ژمارەیەکی زۆر هاوڵاتی شەهید و کەم ئەندام بوون بەهۆی نەشارەزاییانەوە لە ناوچەمی ڕەشکراوەکان. ئەو ڕێژێش ڕۆژ بە ڕۆژ لە زیادبووندا بوو، هەر بۆیە کۆمەڵی گەنجی ماندوونەناس کۆمەڵەیەکیان پێکێنا بۆ هەڵگرتنەوەی مین بە ناوی هەڵۆکانی مین پاشان ڕێکخراوی سۆڵیدارەتی پێکێندا کە توانیان ڕۆڵێکی باش ببینن لە پاکردنەوەی کێڵگا مینەکان، هەرچەندە پێداویستیەکانی بەردەستیشیان کەم بوون. پاشان ڕێکخراوی ئMAG هاتە کوردستان کە لەو ڕۆژەوە هەتا ئێستا بە شێوەیەکی قازانج نەویستانە کارەکانیان ڕادەپەڕێن و جێگەی دەستخۆشین کە سەرجەم کێڵگا مینەکانیان دەستنیشان کرد و نیشانیان بۆ دادەنان و هاوڵاتیانیان هۆشیار کردەوە لە مەترسیەکانی مین و تەقەمەنی. پاشان ڕێکخراوی NPA نەرویجی بە هەمان شێوە هاتە کوردستان و کارێکی زۆر باشیان ئەنجامدا کە جێگە دەستیان دیارە، هەتا ساڵی پاریش هەر بەردەوام بوون. بەڵام بەهۆی بڕینی فەندەکەیانەوە نەیانتوانی لە کوردستان کاری مینپاکی درێژە پێبدەن، بەڵام زۆربەی ئەو کارمەندانەی لەو ڕێکخراوە کاریان دەکرد ئێستا لە ڕێکخراوی میر کار دەکەن کە ڕێکخراوێکی خۆماڵیە.
امین یعنی کله برچاو تانه ایسا یعنی گرن امه هیچ چن روجی کی کارکدنی هفته پیشو مانه لګل ام یک دو روجی ام هفته دا تو کم عدد لغمه کی بین ما دوزی و تو امین انا هله لانی سی ولاته دروس کراون امین سوزانه جوری تایب هفته دو لان ولاتی سینا دروس کراو او وی اس پنجایا لان ولاتی ایتالیا دروس کراو اما ان پی ام ان پی او تی لان ولاتی روسیا دروس کراو ام هم خیر و برکت له ولات اوروپیا کان او بل لانی حکومت گوربا گورکی حکومت عراقی و گشتو بدس یعنی ولی امش در داینا او تو بوکشتنی خلکانی سیولو او خلک بیتاوننی کلم ناو چاجی طبعا ام مین انا پاشوی کله لانی تی مکان یمو ادوزیته او لان تی مکان یمو ادوزیته او پوچالا کری تو لرا ریکورد کری بشوی چ ریکوپیک لروی عدد و نوعیته او لدواء او ام کومل امینی که ابن هر امر تیمی برای برایتی گشتی کاروباری من هیتو همویان بعدت تسلیم کرینو و هر وها ان شاء الله بشوی کی سلامت و رکوپی کیش اتقین رینو لنا و بره شختها عمر کامر کاکا جان او بشلای تو ایو ایس مشکل یک تان نیو امر ایس مشکل من نیو ام اوکو تیمی دوی کمپانی چمی ریزان لکه کلگمینی شی ویسوتان با کودی ده یانزا کاروبارکی 151 هزار متر و 250 متر دو جایر ام کلگمینا اما با تیمی دوی کمپانی چمی رزان که ایشی تیا کن ایشی دا سی من هیا که با جهاز و با منوالی دی منری اکلی اروها تیمی مکاینیش من هیا که ایشی مکاین و با شفل و حفار و بیجرو من سر به پروژه 69 ام کیل گمین من پروژه که افضلتی لسر و برابراتی گشتی کاروباری من که ایم اللی من گلتون که امیشان انجام دین پروژه که یعنی پروژه که افضلت که دان راو عشر روش ایشالله اکره صدی چی تی اکره و صدی چی او کپاگ بکرتو كان بخير مكبرك مظبوطة پاشان لسر برياري 986 نتوية قرطوكان و بپي برياري نود برامبر بخوراك رخراوي نتوية قرطوكان سيكتريكي تايبتي كربا كاري من پاكي لكردستان كل ري فند كردني چان رخراوي كوا او كاري انجام دادا لسال 1998 هتا 2004 لسال 2004 هتا 2005 رخراوي ARMAC امریکي و رخراوي رانكو اركي پاكسا زيمينيان لكردستان گرت استو بلام لا مانگی یکی 2005 هتا مانگی چواری 2005 او کارا بیسر پرشتیار مایوا هتا حکومتی هرین بریاری دا ارکی پاکسازی کردنی مینو تقامنی بگریت استوی هر بویا با بریاری اگل لا مانگی چواری 2005 درچو برای برایتی گشتی کاروباری مین لسلیمانی دامزراو دزگای گشتی کاروباری مین لا هولیر دامزرا لو روشوا ارکی چاو دیری کردنی پاکسازی مین لاستوی او دو دزگایا لا کمپانی چمی رزان کرده کم با وقت فیرس اید نرسی که فیرس اید و حتی فریا گزاری خیره با او دیمانه رو او کسانی که لگل من لسر حقل لیره لدو حقل من هی حقل یک من لسروه که تیمی یک سر پرشی برز کاغازات و تیمی دو من لخواره که عمر سر پرشی یکات من وکو نرسی اگل بینی هر دو تیمه که هم لیکی کن برسمی لگل هم دوی من سپورت یکم اگر هست پی بی سی یک بو هست حالت یک رویا او دوری بینی مانه لبر براتی گشتی کوکنوی من لسر
داوای کۆمپانیای چەمی ڕێزان لەسەر ئەرکی کۆمپانیای چەمی ڕێزان ئێمە و دەورێمان بینیوە و هەندێک کار فێرکراوین تایبەت بە ئیشەی خۆمان وەکو نێرس و ئەو پێویستیانەی کە هەیە خۆی ئەکەین بۆ ئەو کەسەی کە بەرکەوتووە. جا ئایا بەرکەوتنەکە پیوەدانی مارە یاخود تەقینەوەی ئەلغامیەکە بە ئەو کەسە ئەو کاتەکە بێ نەزی پوشتی بۆ ڕاگیرێتوونی هەڵخێن ڕۆشتنی بڕا و کۆمەڵا عیلاجات و شتمان لایە بە پێی پێویست و لە باندز و لە علاجی پینکلر واتە نەهێشتنی ئازار و کۆمەڵە تەداویشتی تری کە لامانەوە بۆ نەهێشتنی نەزیف و هەروەها هەڵواسینی هەندێک فلوت کە جێی ئەو خوێنی پێگیرێتەوە کە لە جمی ڕۆتو تا ئەگەینە سلێمانی و لەعین کاتچێ ئێمە گروپی خوێنەکانمان لایەهی ئەو کەسانەی کە لای خۆمان ئیشەکات هەچ کەسێک کە بێتە ئێرە پێشوی بچێتە ناو حەقل ئەبێ گروپی خوێنەکەیمان وەرگرت بێ و ناوی سیانیش و ئەگەر هەز نەخۆشییکی درێژخایانی حاڵەتێکی ئەبێ ئەبێت پێشتر بزانین و لای خۆمان تۆماریکەین و کاری پێویستی بۆ بکەین پێشوی دابەزێتە خوارەوە بۆ ناو حەقل. بۆ نمونە ئەگەر کەسێک زەختی هەیە ئەم لێرە زەختی بۆ گنەگەر زانیمان ئەو ڕۆژە توانای ئیشکردنی نییە وێر دەبێت لێرە بمێنێتەوە و نابێت دەرچێتە خوارەوە بۆ ئیشکردن. بەم شێوازە دانێنین لەبەروی هیچ مینێک زەخت لە مینەکەی تر نەکە. ئێستا چەندین کۆمپانیای پاکسازی مین لە کوردستان کار دەکەن کە ژمارەیان 13 کۆمپانیایە و هانی زیاتری کۆمپانیەکان دەدرێت کە لەو بوارەدا کار بکەن. ئەو ڕووبەرەی کە تاکو ئێستا کاری پاکسازی مینی تیادا ئەنجام دراوە لە سنووری کارەکانی بەڕێوەبەرایەتی گشتی کاروباری مین کە پێک دێت لە پارێزگای سلێمانی و ئیداری گەرمیان و کەرکووک و کۆیە و بەشێکی تر لە پارێزگای هەولێر بریتیە لە 62,492,675 مەتر دووجا لە کۆی ئەو ڕووبەرەی کە بە پیسبوو خەملێنراوە بریتیە لە 286,168,600 مەتر دووجا کەواتە ڕووبەری 223,675,925 مەتر دووجا ماوە کاری تیا بکرێت. ژمارەی ناوچە پیسبووەکانیش لە هەمان سنوور بریتی بووە لە 2,693 ناوچەی پیسبوو کە 937 پاکراوەتەوە و 1,856 ناوچەی پیسبوو ماوە کاری تیا بکرێت کە دەتوانین بڵین ئەگەر بەو توانە و پێداویست و بودجەی ئێستا لە بەردەستمانە دەن ساڵی ترمان پێویستە بۆ پاککردنەوەی کوردستان لەو دوژمنە نەگریسە. هەفتەی پێشوو ئەم دوو ڕۆژی ئەم هەفتەیەش یعنی تقریبان ئەمە هی 7-8 ڕۆژ ئیشکردنی پێشوومانە لە هی سێ کێڵگەمینە. ئەم سێ کێڵگەمینە لە سێ کێڵگەمینە لە ناوچەی ئیشەکەین هی ئەم سێ کێڵگەمینە هەمووی لێرە کۆکراوەتەوە و ئەمڕۆ تەسلیم بە تیمەکانی تەقاندنەوەی بەڕێوەبەرایەتی گشتی کاروباری مین ئەکرێ بۆی لەناو ببرێن و کۆتاییان پێ بێت. من ناوم حکمت معروف قادرە، ساڵی 1973 لە باخی شێخ لەتیف لەدایک بووم. لە 1993 لە ناوەڕاستی ساڵی 1993 پەیوەندیم کردووە بە ڕێکخراوی ئەمەیجیەوە سەرەتا وەکو گار دوایی وەکو سەپۆرت ستاف لە بەشی تەقینەوە بەمڵێین ئی ئۆ دی. لە دوایەوە چوومە بەشی دیماینین لە بەشی مین هەڵگرتنەوە. بە درێژایی ئەو ماوەی کە لە ئەمەیجی کارم کرد تقریبان 6 ساڵ و 7 مانگ لە ڕێکخراوی ئەمەیجی کارم کرد. دەوراتی زۆرمان بینیوە، من سەرەتا دەورەی سەپۆرت ستافی ئی ئۆ دیم بینیوە، دوایی دەورەی دیماینینم بینیوە، دوایی دەورەی ئی ئۆ دی ئۆپەرەیتەرم بینیوە، پاشان لەگەڵ مامۆسا کامەرانە دەورەی محازری کۆرسەکانی ئەمەیجیم بینیوە. دوایەمین پۆستم لە ڕێکخراوی ئەمەیجی